ئەم کاتەتان باش. ئەمڕۆ باسی مەسافەی وەستانتان بۆکەم کە بە سویدی پێوتەیە برۆمسلیەکان. مەسافەی وەستان بریتیە لە مەسافەی کاردانەوە زائیدر مەسافەی ستۆپبردن. مەسافەی کاردانەوە بریتیە لەو مەسافەی کە ئۆتۆمبیلەکەی بڕێت لەو کاتەوەی کە شۆفێر مەترسیەکە بینێت تا پێخاتە سەر پایدەری ستۆپەکە. بەڵام مەسافەی ستۆپبردن بریتیە لەو مەسافەی کە ئۆتۆمبیلەکەی بڕێت لەو کاتەوەی کە شۆفێر پێخاتە سەر پایدەری ستۆپەکە تا ئۆتۆمبیلەکە ئاوەسێت. مەسافەی پەرچەکدار یاخوو مەسافەی کاردانەوە ئەگەر سایق یاخوو ئەگەر شۆفێر سەرخۆش نەبێت، نەخۆش نەبێت، مانوو نەبێت و بە تەلەفۆنیش قسە نەکات، لە حاڵەتی لە بارودۆخی ئاساییە نیو تا یەک سانیە دەبێت بۆ ئەوەی کە کاردانەوە باتەوە. ئەو مەسافەی کە لە ماوەی ئەو سانیە ئۆتۆمبیلەکەی بڕێت ئەکەوێتە سەر ئەوەی کە بە چه خێراییەکە ڕوات. بۆ نمونە ئەگەر خێرایی ئۆتۆمبیلەکە 30 کیلۆمەتر بوو لە کاتژمێرەکە، سفرەکەی لا ئەبێ سێکە ئەو سێ ئەو ژمارەی کە منتەوە کە بریتیە لە سێ 3031 ئەکاتە 9 مەتر. ئەگەر خێرایی ئۆتۆمبیلەکە 50 بوو سفرەکەی لا ئەبێ 5 کەڕە 3 ئەکاتە 15 مەتر. یعنی ئۆتۆمبیلەکە 15 مەترە بڕێ تا پێت لە پیدالی یاخوو لە پایدەری گازەکە ئەخەیتە سەر پایدەری ستۆپەکە. ئەگەر 70 بوو سفرەکە لا ئەبێ 7 کەڕە 3 21 مەتر دەبێ. یعنی 21 مەتر ئەبڕێ ئۆتۆمبیلەکە. لەو کاتەوەی کە پێ لە پیدالی لە پایدەری گازەکە بەرێ ئەخەیتە سەر پایدەری ستۆپەکە. بەڵام مەسافەی یاخوو ماوەی ئیستۆپگرتن بەم شێوەیە حساب ئەکرێ. خێرایی ئۆتۆمبیلەکە چەندێک بوو سفرەکەی لا ئەبێ ئەو ژمارەی کە من تۆ زەربی خۆیەکی نەتیجەکەی زەربی 0.6 نەتیجەکەی ئەوەی کە دەرەچێت بریتیە لە مەسافەی ئیستۆپگرتن. بۆ نمونە ئەگەر خێرایی سەیارەکە 50 کیلۆمەتر بوو لە کاتژمێرەکە، سفرەکەی لا ئەبێ 5 کەڕە 5 ئەکاتە 25، 25 زەربی 0.6 ئەکاتە 15، کەواتە مەسافەی ئیستۆپگرتنت بوو بە 15 مەتر. ئەگەر خێرایی ئۆتۆمبیلەکە 70 بوو سفرەکەی لا ئەبێ 7 کەڕە 7 49 زەربی 0.6 ئەکاتە 29.4 مەتر. تەمان بیرم نەچێ ئەو نەتیجێ ئەو عملی حسابی کە کردمان ئەو شێوە هاوچەشەی کە کردمان ئەوە لە کاتێکە تەطبیقە پیادە ئەکرێ کاتێک کە ڕێگا وشک بێت، چونکە ئەگەر ڕێگا بارانایی بێ ئەو مەسافەیە زیاترکە. لێرە ئەمێ ئەوەشتان بۆ باس کەم کە چۆن مەسافەی ئیستۆپگرتن زیا ئەکا ئەگەر خێراییەکە زیا کرد. بۆ نمونە ئەگەر خێراییەکە دوو ئەڵمە زیا کرد، یعنی لە 30ەوە کردی بە 60، لەو کاتەیە دوو زەربی دووەکەی ئەبێ بە 4، یعنی مەسافەی ئیستۆپگرتن 4 ئەڵمە زیا کرد. ئەگەر خێراییەکە لە 30ەوە کرد بە 90، یعنی 3 ئەڵمە زیا کرد، کەواتە مەسافەی ئیستۆپگرتن ئەبێ بە 9 ئەڵمە، چونکە 3 کەڕە 3 ئەکاتە 9. ئەگەر خێراییەکە لە 30ەوە کرد بە 120، یعنی 4 ئەڵمە زیا کرد، 4 کەڕە 4 ئەبێ بە 16، یعنی 16 جار مەسافەی ئیستۆپگرتنەکە زیادی کرد. لەبەرەوە ئێمە دایمەن ئامۆژگاری ئەکەین لە کاتی لێپوڕینە دووشت زۆر گرنگە کە لە وەرچاوی بگری. یەکەم مەسافەی تەواو هەبێ لەگەڵ ئۆتۆمبیلی بەرامبەر، دووهەم لەو خێراییە زیاتر نەڕۆی کە لە جادەکانە نووسراوە. هیوادارم ئەم ڤیدیۆیە بە سوود ببێت و هەر شاد بن.